بەڕێزان ئێستاش پێکەوە بینەری ڕاپۆرتێک دەبین لەسەر ڕێکخراوی قوتابیانی کوردستان و داکۆکی لە مافی قوتابیان لە خولی پێنجەمی کارکردنی خۆیدا. ڕێکخراوی قوتابیانی کوردستان لە یانزە و دوانزەی مانگی ئازاری ساڵی 2016 کۆنگرەی پێنجەمی خۆی ئەنجامدا و لە 22 ئازار ستافی نوێی دەستەی بەڕێوەبردنی سکرتاریەت دەستبەکار بوون و یەکەم کۆبوونەوەی خۆیان ئەنجامدا و لە حەوتی مانگی نیساندا یەکەمین کۆبوونەوەی خولی پێنجەمی مەکتەبی سکرتاریەت بەڕێوەچوو. ئێستاشدا کە پاش نزیکەی پێنج ساڵ کۆتایی بە خولی پێنجەمی ڕێکخراوەکە دێت، مشتێک لە خەرمانی کار و چالاکیەکانی خولی پێنجەمی ڕێکخراوی قوتابیانی کوردستان دەخەینە ڕوو. ڕێکخراوی قوتابیانی کوردستان و داکۆکی لە مافی قوتابیان. یەکەم، لەوکاتەی هەرێمی کوردستان تووشی قەیرانێکی سەختی دارایی بووبوو زۆرینەی ڕەهای قوتابخانەکان خوێندن تیایاندا وەستابوو، زەرەرمەند یەکەم لەم دۆخەدا قوتابیان و خوێندکاران بوون و مەبەستە لە بەرواری 27 ی تشرینی دووەمی ساڵی 2016 لەسەر پێشنیاری ڕێکخراوی قوتابیانی کوردستان کۆبوونەوەیەکی بەرفراوان لە نێوان ڕێکخراوە قوتابی و خوێندکارییەکان لەسەر ئاستی کەسی یەکەم و کارگێڕی سکرتارێتی ڕێکخراوەکان لە سلێمانی بەڕێوەچوو. پاش کۆبوونەوەکە لە بەیاننامەیەکدا ڕێکخراوەکان هەڵوێستی خۆیان لەسەر ئەو دۆخە ئاشکرا کرد و داوایان کرد هەرچی زووە خوێندن دەستپێبکاتەوە و ماف و شایستە داراییەکانی مامۆستایانیش دابین بکرێت بە هیچ جۆرێک بیر لەوە نەکرێتەوە کە ساڵێکی خوێندن بە کەوتوو بۆ قوتابیان هەژمار بکرێت. دووەم، دوای بڵاوبوونەوەی هەواڵی وەرگرتنی ڕسوماتی خوێندن لەو قوتابیانەی ئەو ساڵە دەستنە زانکۆ و پەیمانگا بە بڕی 50 هەزار دینار و ئەو قوتابیانەشی لە بەشە ناوخۆییەکانن بە بڕی 100 هەزار دینار، لە ئازاری وتەبێژی وەزارەتی خوێندنی باڵاوە لە سیوێکی ئابی 2016 لە مەکتەبی سکرتاریەتی ڕێکخراوی قوتابیانی کوردستان کۆبوونەوەی بەرفراوانی ڕێکخراوە قوتابی و خوێندکارییەکان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی بەڕێوەچوو، بە توندی ئەو بڕیارەیان ڕەتکردەوە. سێیەم، بۆ چارەسەرکردنی کێشەکانی خوێندنی کوردی لە کەرکوک لە حەڤدە ی ئابی 2016 لەسەر بانگێشتی سکرتاریەتی ڕێکخراوی قوتابیانی کوردستان کۆبوونەوەیەکی بەرفراوان لە بارەگای ئەنجومەنی پارێزگاکە بە بەشداری ڕێکخراوە قوتابی و خوێندکارییەکان و نوێنەری بەڕێوەبەرایەتی خوێندنی کوردی لە کەرکوک و جێگری سەرۆکی زانکۆی کەرکوک بەڕێوەچوو. لە کۆتایی ڕاسپاردە و پێشنیارەکان گەڵاڵەکران و ئاڕاستەی لایەنە پەیوەندیدارەکان کران. چوارەم، پاش ئەوەی وەزارەتی خوێندنی باڵا ئەنجامی وەرگرتنی قوتابیانی ساڵی خوێندنی 2018 بۆ 2019 ی لە زانکۆ و پەیمانگاکان بڵاوکردەوە کە نێوانی قوتابی خولی یەکەم و دووەم لە هەندێ بەش زیاتر لە 14 نمرە بوو، ڕێکخراوی قوتابیانی کوردستان لە بەیاننامەیەکدا ئەو ئەنجامانەی ڕەتکردەوە و داوای کرد پێداچوونەوەیان پێدا بکرێت. هاوکات داوای کۆبوونەوەی بەپەلەی ڕێکخراوە قوتابی و خوێندکارییەکانی کرد. سەرەنجام لە بەرواری حەڤدەی ئۆکتۆبەر ڕێکخراوە قوتابی و خوێندکارییەکان لە هەولێر کۆبوونەوە و هەڵوێستی هاوبەشیان ڕاگەیاند و داوایان کرد کە جیاوازی نێوان خولی یەکەم و دووەم بۆ وەرگرتنیان لە زانکۆ و پەیمانگاکان لە سێ نمرە تێپەڕ نەکات. دواتریش سەردانی وەزارەتی خوێندنی باڵای حکوومەتی هەرێمی کوردستانیان کرد و ڕاستەوخۆ داواکارییەکانیان پێ ڕاگەیاندن. سەرەنجام لە بڕیارێکدا وەزارەتی خوێندنی باڵا نزیکەی 16 هەزار قوتابی لە زانکۆ و پەیمانگاکان وەرگرت و نێوانی خولی یەکەم و خولی دووەمیشی بۆ سێ نمرە کەم کردەوە. پێنجەم، پاش ئەوەی لە دەی ئەیلولی 2019 وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکوومەتی هەرێم لە پلانی خۆیدا و بۆ 51933 دەرچووی پۆلی دوانزەی ئامادەیی تەنها 24784 کورسی خوێندنی بە خۆڕایی دابین کردبوو، بەم پێیەش دەبوو زیاتر لە نیوەی قوتابیان بە پارە بخوێنن. لەگەڵ ڕاگەاندنی پلانی وەزارەت، ڕێکخراوی قوتابیانی کوردستان بەیاننامەیەکی بڵاوکردەوە و داوای کرد وەزارەت بە پلانی خۆیدا بچێتەوە و ڕێژەی کورسی خوێندنی بێبەرامبەر بۆ نزیکەی 40 هەزار کورسی بەرز بکاتەوە. هەروەها لە ڕێگەی فراکسیۆنی کۆمەڵی دادگەریەوە لە پەرلەمانی کوردستان یاداشتێکی ئاڕاستەی سەرۆکاتی پەرلەمان و لیژنەی پەروەردە و خوێندنی باڵا و وەزارەتی خوێندنی باڵا کرد و جەختی لە داواکاریەکانی بۆ زیادکردنی کورسی خوێندنی بێبەرامبەر کردەوە. دواتر و لە سێ بڕیاری جیاواز وەزارەتی خوێندنی باڵا بە ڕێژەی 30% کورسی خوێندنی گشتی زیاد کرد. هەروەها بەڕێژەی 45% کرێی خوێندنی پاراڵێل و ئێواران و بەڕێژەی 25% یش کرێی خوێندنی تایبەتی کەمکردەوە. شەشەم، لە 28 ی حوزەیرانی 2016 ئەندامێکی سکرتاریەت و بەرپرسی پێشووی نووسینگەی هەولێری ڕێکخراوی قوتابیانی کوردستان بە ناڕەوا لە هەولێر دەستگیرکران. مەکتەبی سکرتاریەت دەستبەجێ هەنگاوەکانی بە ئاڕاستەی ئازادکردنی کادیرەکان دەستپێکرد و لە 29 حوزەیراندا ئیدانەی دەستگیرکردنی ئەو دوو کادرەی کرد. دواتر لە سی حوزەیراندا لە سەربانگێشی ڕێکخراوی قوتابیانی کوردستان زیاتر لە 20 ڕێکخراو و کەسایەتی و ڕۆژنامەنووس لە مەکتەبی سکرتاریەت کۆبوونەوە بە توندی ئیدانەی دەستگیرکردنی کادرەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستانیان کرد و داوای هەرچی زووە ئازادکردنیان کردن. هاوکات لە دووی تەموزیشدا لە هەولێر بە بەشداری ڕێکخراوەکان و کەسایەتییەکان و ڕۆژنامەنووسان هەمان کۆبوونەوە بەڕێوەچوو، تیایدا داوای هەرچی زووە ئازادکردنی ئەو دوو کادیرەی ڕێکخراوی قوتابیان کرا. کەمپینی پشتیوانی لە ئازادکردنیان ڕادەگەیەنین و بۆ ماوەی دە ڕۆژ لە سەرجەم شار و شارۆچکەکانی کوردستاندا واژوو کۆدەکەینەوە و. لە یەکی ئابیشدا هەڵمەتێکی واژۆکۆکردنەوە بۆ ئازادکردنیان ڕاگەیەندرا و نزیکەی 10,000 واژۆ کۆکرایەوە و واژۆکان بە یاداشتێکەوە ئاڕاستەی لایەنە پەیوەندیدارەکان کران. سەرەنجام لە هەژدەی کانوون یەکەمی 2016 بەرپرسی ناوەندی هەولێر و بەرپرسی پێشووی نووسینگەی هەولێر ئازاد کران. حوتەم پاش هاتنی ڤایرۆسی کۆرۆنا و داخستنی دەرگای ناوەندەکانی خوێندن لە 29 ئاداری 2020 لە پێناو نەفەوتانی ساڵێکی خوێندن ڕێکخراوی قوتابیانی کوردستان لە پرۆژە پێشنیازێکدا کە ئاڕاستەی هەردوو وەزارەتی پەروەردە و خوێندنی باڵای حکوومەتی هەرێم و لیژنەی پەروەردە و خوێندنی باڵای پەرلەمانی کوردستانی کرد چەندین پێشنیازی بۆ تەواوکردنی خوێندن لەو ساڵەدا خستەڕوو. هەشتەم، لە چواری ئەیلولی 2020 ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕاگەندراوێکدا بە چەندین هۆکار بڕیاری وەزارەتی خوێندنی باڵای بە سەپاندنی خوێندنی ئۆنلاین ڕەتکردەوە و بە نادروست ناوی برد و داوای کردنەوەی ناوەندەکانی خوێندنیشی کرد. هاوکات بانگەواز لە ڕێکخراو و دەستە و گروپە پەیوەندیدارەکان دەکەین بۆ ئەنجامدانی کۆبوونەوەیەکی هاوبەش و دەربڕینی هەڵوێستی هاوبەش. هەروەها لە سیانزەی نۆی 2020 لە سەربانگێشتی ڕێکخراوی قوتابیانی کوردستان و لە ناو بارەگەی ڕێکخراوی نوێنەرانی سکرتارێتی ڕێکخراوە قوتابی و خوێندکارییەکان لە شاری هەولێر کۆبوونەوە و لە ڕاگەندراوێکی هاوبەشدا داوایان کرد بە ڕەچاوکردنی ڕێکارە تەندروستیەکان دەرگای ناوەندەکانی خوێندن بەڕووی قوتابیاندا بکرێتەوە. بەدەر لەمانە مەکتەبی سکرتارێتی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە خولی پێنجەمی خۆیدا لەسەر هەموو ڕووداو و پێشهاتە هەنووکەییەکان هەڵوێستی خۆی بە ڕاشکاوانە ڕاگەیاندووە. لە خولی پێنجەمی کارکردنیدا 110 بەیاننامە و ڕاگەیەندراوی بۆ پیرۆزبایی و داواکاری و هەڵوێست وەرگرتن خستووەتە بەردەم ڕای گشتییەوە.